وەڵاهی ئێمە لە فەحسەکە بووین لەوێ دوانزە سەیارە نۆ سەیارە لێوە وەستا بووین بۆی بچینە ژوورەوە ئیتر کاتێ تۆزێ تاخیر بووین وتمان کاکە گیان لە ژوورەکە لە کابینەکەیا بووین وتمان بێتاقەت بووینە خەومان دێ وتیان بچنە ناو سیارەکە بخەون وەڵا ئێمەش کە لە ناو سیارەکەیا خەوتین خەومان لێکەوت من لە یەکەم سیارە بووم لە پێشی پێشەوە بووم هەر وەختێکم زانی گرمەیەکات لەگەڵ ڕاپەڕیم دەسم بۆ سوچی سیارەکە برد و سیارم هەڵکرد وەختێکم زانی ئاگرەکە بە قەدەر سێ عام چوو ئاسمانە ئیتر کە بڵێسەی دا زۆر ساڵت بین با ویستمان سیارەکان بسوڕێن و نیان هێشت وتیان بێن ڕاکەن بچنە ناو سەبەوە چونە ناو سەبەکەوە ئیتر ئێمە سەغڵەت بوون لە عەزر سیارەکانە ئەوانمان سەغڵەت کرد وتمان سیارەکان مان بۆ دەرکەنە دەرەوە مەجالمان بدەنێ دەرەچینە دەرەوە ئیتر هەر ئەوەندەکە بوو ئیتر ئێمە هاتین ئەم ساحەوە دەرچینە دەرەوە بەقەدەر کیلۆمەتری چەخمان خادە تۆ بڵێ زەرەی بۆ کەس نەبی و یە خەڵی لی نەترسێت چۆن لی ناترسێت کاکە ئەوە ئاگرێکە سێ عام چوار عام بڵێم دە عام چوو ئاسمانە کەواتە یەعنی ئینسان لێرەوە گڕەکەی نەبێت نەبی 500 مەتر گڕەکەی گەرمی بۆ بەشەرە بێت ئەمە کارەبای هەموو کوردستان تەسیری هەیە بۆ هەموو کوردستان کارەباکان کە کە ئەو خەڵکەکەەوە بێکارەبا بێت تەبعەن ئەمە زەرەرەکە لێرەوە دروست بووە ئێمە بۆ ئێمەش زەرەر و مەنەکە ئێمەی سایەقین ئێمە پێمان ناخۆشە ڕزقە کاسپەکەمانەوە سێت.